چیمانی کوردستان و لیواهی و عبدالله فرمانده لیواهی یکی پیاده کرکوک و ژمارێک لە پرسراوان و کەسایەتی و چین و توێژە جیاکان لە ساڵیادی ڕێکخراوی ئازادی لاواندا لقی کرکوکی ڕێکخراوی ئازادی لاوانی کوردستانیان بەسەر کردەوە و پیرۆزبایان لە ستاف و ئەندامانی ئەو ڕێکخراوە کرد و تەکیدیان کردەوە لاوان پێشەنگی شۆڕش و بەرخودان و بەگژاچوونەوەی داگیرکەران بوون و ڕۆڵی کاریگەریان بینیوە لە جەنگی دژ بە داعشدا. بابونی 16 ساله دامزرانی رخراوی آزادی لاوان آسو مامن دندامی مکتب سیاسی و لپرسراوی ملبندی کرکوکی یکیتی نشتیمانی کردستانو لیواهی و عبدالله فرمانده لیواهی یکی پیاده کرکوک و جماره اگل لپرسراوان و کساتی و چین و توجه جاجاکان سردانی لقی کرکوکی رخراوی آزادی لاوانیان کردو پیروزبای او بونان لاستاف و اندامانی او رخراو کردو راشنگاند لاوان هر وقت چون لرابردو دابشداریان لخبات و تکوشان کردو با آزادی و سرفرازی گلی کرد امروژ لم هلو مرجو بارو داخده لاوان پیشنگن لقربانی دانو پروسه آودان کرنو گشسننی ولاتیش لسر دستی لاوان و گنزان پیش دکوید هاتوین پیروزبایی لاوان کین و هیوای سرکوتینی هم با خوازین دیاره لاوان امسال جواز لزاران یادی ام دامزران دنیانا کنو بخوتان زانن لم کناغو وقت دا روبروی شره چی قرس و گروپی چی تیرورستی وک داعش که همو دنیا امرو روبروی بوتوا هر لاوانی ام شاری ام امولاتی ایمه و برنگاری او گروپ تیرۆریستی ئەو بووە تەوە پیرۆزبایی گەرم لە هەموو لاوانی کوردستانە کەم لە هەر شوێنێکی ئەم کوردستانە هان و لاوان بەڕاستی لە هەر شوێنێکا بن چین و توێژێکی ئەساسی ناو کۆمەڵن ئیتر ئەگەر خوێندکار بێت قوتابی بێت هەموو لاوە و تایبەت ئێمە وەکو لاوانیش چینێکی ئەساسی هێزی پێشمەرگەی کوردستان لە لاوان پێکهاتووە لەبەرەوە من ئەمڕۆکە بەشداریم کرد لەم یادا و پیرۆزباییان دەکەم و هیوادارم هەموو لاوانی کوردستان یەک بگرێن بۆ ئەوەی کە ئەم مەرحەلەیە تێپەڕین لە قۆناغێکی هەستیاری نەتەوەکەمانە و قۆناغێکی زۆر دڵخۆشکەرە ئینشاءەڵڵا بەرەو سەرکەوتنی یەکجارەکی هەنگاوەنێن بە هیمەتی هەموو لاوانی کوردستان لاوانیش لەو ڕۆژەدا پەیامی خۆیان دووپات کردەوە کە هەمیشە لە خزمەتی گەشەسەننی وڵاتەکاندا دەبن هەروەک ستایشی ڕۆڵی هێزەکانی پێشمەرگەیان کرد کە لەسایی ئەواندا سەرجەمکایەکانی ژیان لە کەرکووکدا بەردەوامی هەیە و بەڵێ نیشان دووپات کردەوە هەمیشە پاڵپشتی هێزەکانی پێشمەرگە بن چی بەچەک بێت یان بە قەڵەم پەیامی ئێمە بۆ لاوان ئەوەیە کە هەموومان دەست لە ناودەست بتوانین ئەم پێشهادەی کە ئێستا هاتەتە پێشەوە بە هەموو لایەکمانەوە بیپارێزین و خزمەتی دەستکەوتەکان بکەین مە پەیامی ئێمە بۆ هێزەکانی پێشمەرگا و بۆ برا پێشمەرگەکانمان لە سەنگەرەکان ئەوەیە کە ئێمە پشتیوانتانین و لە خۆشی و ناخۆشەکانە لەگەڵتانین و ئێمە هەر کات ئێوە پێویستان بە ئێمە بێ ئەگەر بە قەڵەم بێ هاوکارتانین ئەگەر بە چەک بێ هەر هاوکارتانین و پشتیوانتانەکەین هەر بە بۆنی یادی 16 ساڵەی دامەزرانی ڕێکخراوی ئازادی لاوانەوە پێشانگایکی فۆتۆگرافی بۆ فۆتۆگرافەر ئالان ئاراسکرایەوە کە تێیدا لە ڕێگەی چەند وێنەیەکەوە قارەمانەتی هێزەکانی پێشمەرگەی لە ڕووبەڕووبوونەوەی تێرۆریستانی داعش خستبوو ڕوو هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک